بۆچوونی لایەنە سیاسی عێراقیەکان بەرامبەر بە هەرێم گۆڕاوە بە تایبەتی لە خەرجکردنی بەشێک لە شایستەدارەیەکانی کە موچەی فەرمانبەرانە. پەرلەمانتارێکیش کە هاوکات بە کەسایەتیەکی نزیک لە عەبادیدا دەنرێت دەڵێت کەشی نێوان هەولێر و بەغدا گۆڕاوە. داواش دەکەین کە کۆبوونەوە و دانوستانەکان دەست پێ بکاتەوە لە چوارچێوەی وڵاتێکی یەکگرت و گوزەرانی خەڵک بەرەو باشی بەرین. الأجواء بين بغداد وأربيل بدأت تتحسن كثيرا. ئێمە لەگەڵ بۆچوونی حکومەتین لە خەرجکردنی موچەی فەرمانبەرانی هەرێم لە بودجەی ساڵانەی دەوڵەت و ئەمە ئاڕاستەیەکی باش و ئەرێنیە بۆ چاکردنی ڕەوشەکە. بێگومان وربینیکردنی ناوەکان و ژمارەکان ئاساییە و ئێستا ئاڕاستەیەکی تازە هەیە کە دەبێت ڕاستەخۆ لەلایەن حکومەتی فیدراڵی دابەشکردنی موچە چاودێری بکرێت. من خلاف ووضع سياسي انتهى أصبح وراء ظهرنا. احنا مع التوجه الحكومة الجديد في أن فەرمانبەرانی هەرێمی کوردستان مافی خۆیانە موچەیان بۆ خەرج بکرێت. پێویستە حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی ناوەند کار بکەن بۆ باشترکردنی ژیانی فەرمانبەرانی کوردستان. لە ئێستاشدا ڕەوشی نێوان هەولێر و بەغداد بە ئاڕاستەی ئاسایی بوونەوە دەچێت. ئێمە داوا دەکەین دانوستان و کۆبوونەوەکان دەست پێ بکات چونکە کاتی ئەوە هاتووە کە هەردوو لا لەسەر مێزی گفتوگۆ کۆ ببنەوە و کێشەکانیان چارەسەر بکەن. ئێستا ساڵێکی نوێ و ساڵی ئاشبوونەوە و چارەسەری کێشەکانە. پێویستە 2010 بە ناوی ساڵی لێکتێگەیشتن و هاوکاری نێوان هەولێر و بەغداد ناو بنێین. پەرلەمانتارێکی کوردیش دەڵێت چاوەڕوانی کۆبوونەوەی هەرسێ سەرۆکایەتەکەی عێراقین بۆ ئەوەی میکانیزمی کۆبوونەوەکانی نێوان بەغدا و هەولێر دابنرێت. ئێمە هەموو لایەکمان چاوەڕێی ئەو دانیشتنین کە لە نێوان هەرسێ سەرۆکایەتێکە ئەکرێت کە سەرۆکایەتی کۆمار و سەرۆکایەتی حکوومەت و سەرۆکایەتی پەرلەمانە بۆ ئەوەی کە ئالێتێک بدۆزرێتەوە بۆ دەستپێکردنی گفتوگۆکان لە نێوان هەردوو حکوومەتە و من تەسەوڕەکەم ئەم نەرمی نواندنە هەنگاوێکی پۆزەتیفە و ئیجابیەتێکی زۆر باشی تێدایە بۆ ئەوەی کە بە هەموو لایەکمانەوە ئەگەر موازنەش تێپەڕێ لەگەڵ قانونی موازنە ئەوە بکەین کە موچەی فەرمانبەران بگەڕێتەوە. فشارە نێودوڵەتی و نێوخۆیەکان تا دێت زیاتر دەبێت بۆ شکاندنی بەستەڵێکی گرژەکانی نێوان بەغدا و هەولێر کە لە کۆبوونەوەی هەرسێ سەرۆکایەتەکەی عێراق دەستنیشانی کاتی کۆبوونەوەکانی نێوان هەردوو حکومەت بکرێت. جگەلەوەش لە کۆبوونەوەی سێ سەرۆکایەتەکە پرسی بودجەی ساڵی 2010 تەورێکی دیکە دەبێت کە جگە لە کورد سونە و بەشێک لە شیعەکان ڕازی نین لە تێپەڕاندنی ئەو پڕۆژێ بەم شێوەیە لە پەرلەماندا. بێستون سەلام، کورسات نیوز، بەغداد.